دووبارە سڵاوی خوای گەورەتان لێبێ خوێندکارانی ئازیزم، ئەم کاتتان باش. لە یەکێکی تر لە وانەکانە کە بنچینەیە و تۆ زۆر زۆر پێویستە بۆ پۆلی دوانزەی زانستی، بریتییە لە چۆنێتی مامەڵەکردن لەگەڵ بەهای ڕووتا. چۆن لەگەڵ بەهای ڕووتا مامەڵە ئەکەیت؟ تەبعەن ئەوەی کە گرنگە بۆ تۆ، ئێوە خۆتانەزانن بەهای ڕووت، کاتێک کاڵین بەهای ڕووت، باشە، کاڵین بەهای ڕووت، بەهای ڕووتی دوو یارەکاتە دوو، واتە بەهای ڕووت ئیشی ئەوەیە ژمارەکانت بە موجەبی ئەیاتێ. کاتێک کە ئاڵەی بەهای ڕووتی سالب دوو هەرەکاتە موجەب دوو، واتە ژمارەی سالب ئیشی بەهای ڕووت ژمارەی سالب بۆ تەکاتەوە بە موجەب، ژمارەی موجەب هەر بە موجەبی ئەداتەوە. ئەمە ئیشی بەهای ڕووتە. باشە، ئەوە شتێکی زۆر زۆر ئاسانە، هەمووتان تەسەورەکەمەی زانن. بەڵام ئەوەی کە گرنگە بەلای منەوە لێرەیە تۆ بیزانی چۆنێتی مامەڵەکردنە لەگەڵ هاوکێشەی بەهای ڕووتا، چۆن هاوکێشەیەکی بەهای ڕووت شیکار بکەین، ئەنجامەکەی بدۆزینەوە. ئەیکەین بە سێ بەشەوە. با هەرێک سەرچمە سەر سڵایدەکە، سەیری ئێرەم بۆ بکە. هاوکێشەی بەهای ڕووت، هاوکێشەی بەهای ڕووت، دیقەت بە. ئێمە کاتێ بەهایەکی ڕووتمان هەیە، باشە، ئەم بەها ڕووتە یەکسانە بە 0، با بڵێن دووێکیش لە بەردەمیایەتی. کاتێک کە هاوکێشە پێی ئەوترێ هاوکێشە، هاوکێشەی واتە یەکسانی تیابێت. باشە، هەر بڕەیەک یەکسانە بوونی هەبوو تایە، ئەمبەر و ئەوبەر شتی تیا بوو، پێی ئەوترێت هاوکێشە. باشە، ئەمە هاوکێشەیە. پرسیارت بۆ دێتەوە، ئەڵێ شیکاری بکە. شیکاری بکە واتە نرخی نەزانراو بدۆزەرەوە. باشە، هەر کاتێک وشەی شیکاری بکەت بینی لە هەر شوێنەکە، واتە نرخی نەزانراوەکەی ناویم بۆ بدۆزەرەوە، نەزانراوی ناو هاوکێشەکە. ئێستا مە هاوکێشەیە لەبەرەوە یەکسانی تایە و هەروەها نەزانراوەکەی ناوی یەکسە، کەواتە ئەبێ ئێمە هەتا ئەو یەکسە نەدۆزینەوە واز لە بابەتەکە نێنین. باش، ئەو یەکسە چۆن نەدۆزرێتەوە؟ ئێمە چەند جۆرێک هاوکێشەمان هەیە. هاوکێشەمان هەیە هاوکێشەی هێڵیە، هاوکێشەی پلە دوومان هەیە، هاوکێشەی پلە سێ و پلە چوار و پلە پێنجمان هەیە. دواتر ئینشاءڵڵا هەوڵین باسی بکەین. هاوکێشەمان هەیە ڕەگی تایە، هاوکێشەمان هەیە بەهای ڕووتی تایە، هاوکێشەمان هەیە لنی تایە، هاوکێشەمان هەیە ئی تایە. ئەمانە هەمویان هاوکێشەن، هەر یەکێکیان شێوازێکی تایبەت بە خۆی هەیە بۆ شیکارکردن. ئێستا ئێمە لەم وانەیە باسی هاوکێشەی بەهای ڕووت ئەکەین، چۆن شیکارەکرێ. یەکەم ئیشی تۆ ئەوەیە بەها ڕووتەکە بە تەنیا بێڵیتەوە، هەر شتێکی لەگەڵایە با بچێتەوە بەریەکسانەکەوە. باشە، چی لەگەڵایە؟ دوو، کەواتە دابەشی دووی کە، دابەشی دووی کە. مامۆسا بۆ دابەشی دووی بکەم؟ بۆ کەم دووی نەکەم؟ لەبەرەوە یەبێت دژەکەی وەرگری، ئەم دووە لەگەڵ بەها ڕووتەکەیان نێوانیان کەڕەتە، کەواتە تۆ بێ دابەشەکەی وەرگری. باش، ئێستا ئەم دوانە پێکەوە ڕۆن ئەکاتە بەهای ڕووتی ئێکس یەکسانە 0 دابەشی دووی کەم ئەکاتە 0، کەواتە بەهای ڕووتەکەم ئێستا بە تەنیایە. هەر کات بەهای ڕووت بە تەنیا بوو سێ حاڵەتە، یان بەهای ڕووت یەکسانە بە 0، یان یەکسانە بە ژمارەیەکی سالب، یان یەکسانە بە ژمارەیەکی موجب. ئەو سێ حاڵەتە زیاتر نییە. ئەگەر هاتو یەکسان بوو بە 0، یەکسەر بەها ڕووتەکەم بۆ لابە یەکسان بە 0، ناو بەها ڕووت دەکاتە 0. باشە، ناو بەها ڕووت دەکاتە 0، یعنی بۆ نمونە ئەگەدار بە ئێکس ناکاتە 0 هەمیشە، ناو بەهای ڕووت دەکاتە 0. ئەگەر ئاوا بێ ئێکس کەم یەک یەکسان بە 0، بەها ڕووت لابە ئێکس کەم یەک یەکسانە بە 0، ئەو یەکە بەرە ئەو دیو، کەواتە ئێکسەکەمانە کاتە یەک. ئەمە پێی شیکار. بۆ پێوترێ شیکار؟ لەبەروی نرخی نەزانراوی ناو پرسیارەکەم دۆزیەوە. باشە، ئەمە پێوترێ شیکار، ئەمەش پێوترێ شیکار. ئەمە شیکارە بۆ ئەو هاوکێشەیە، ئەوە شیکارە بۆ ئەو هاوکێشەی کە لەویایە نووسیومانە. باش، وەرە سەیری نمونەی دوای ئەوە بکە. نمونەی دوای ئەوەڵێ ئێکس کەم حەوت کۆسێ لە دەرەوە ئەبێ بەهای ڕووتی ئێکس کەم حەوت کۆسێ یەکسان بە 0. ئێ چی بکەین؟ شیکاری بکە. شیکاری بکە یعنی چی مامۆستا؟ یعنی نرخی نەزانراوەکەی ناوی بدۆزەرەوە. یەکەم ئیشی تۆ چییە لە بەهای ڕووتە؟ هاوکێشەکەمان بەهای ڕووتە، ئەبێ ئەم بەهای ڕووتە بە تەنیا بێ، کەواتە ئەبێ ئەو موجەب سێیە چێتە ئەو دیو. ئەها بەینی نێوان بەها ڕووتەکە و سێکە موجەبە، کەواتە کە چووە ئەو بەر ئەبێ بە سالب سێ یەکسانە بە بەهای ڕووتی ئێکس کەم حەوت. باشە، سالب سێ یەکسانە بە بەهای ڕووتی ئێکس کەم حەوت. ئۆکەی. لێرەیە چی بکەین؟ وتم هەر کاتێک بەهای root یەکسان بوو بە سفر یەکسەر بەها root ەکە لابەرە. هەر کاتێک بەهای root یەکسان بوو بە ژمارەیەکی سالب بەهای root بە تەنیا وریابە یەکسان بوو بە ژمارەیەکی سالب بڵێ شیکاری نییە. تەمام شیکاری نییە. ئەمە دوو حاڵەت هەر کات بەهای root یەکسان بوو بە ژمارەیەکی سالب هەر کات بەهای root یەکسان بوو بە سفر دوو حاڵەتمان حل کردووە کە چۆن توانین مامەڵە لەگەڵ بەهای root ا بکەین. حاڵەتی کۆتایی چییە؟ ئەگەر هاتوو بەهای root ەکەمان یەکسان بوو بە ژمارەیەکی موجب ئاگاداری ئەمە بە یەکسانە بە ژمارەی موجب یەکەم ئیشی تۆ ئەوەیە بەها root ەکە بە تەنیا بێڵیتەوە. بەها root مان بە تەنیا هێشتەوە. کە بەها root بە تەنیا هێڵدرایەوە یەکسەر ڕاستەوخۆ بیکە بە دوو بەشەوە. بەها root م بۆ لابە ئەو بەر وەکو خۆی. یان یانێکە خەیتە ئەو نێوانەوە. بەها root م بۆ لا ئەبەی بەها root نەما ئەو بەر بە پێچەوانەی نیشانە نرخی x ەکە بدۆزەرەوە لێرەیە سبحان الله خۆی دۆزراوەتەوە x ەکە کەواتە نرخی x ەکەمانەکاتە موجب دوو سالب دوو ئەمە بریتە لە شیکاری هاوکێشەیەک یەکسان بێ بە ژمارەیەکی موجب نمونەیەکی تر لەسەر ئەمە. بەهای root ی x کەم حەوت کەم سێ یەکسان بە سفر. هەمان نمونەی پێشوو بەس باو نێوانە سالب بزانین چیە گۆڕە لە مەوزوع. بەهای root ە بێ یەکەم جار بە تەنیا بێت دەیە و سالب سێم بۆ بەرەو دیوە ئەبێ بە چێ بێ بە موجب سێ یەکسانە بە بەهای root ی x کەم حەوت. باش چی بکەین ئێستا؟ یەکسانە بە ژمارەیەکی موجب یەکسەر بیکە بە دوو بەشەوە جا بۆ بە بۆی جێگەی ببێتەوە ئا لێرە یەکین بە دوو بەشەوە بەها root م بۆ لابە x کەم حەوت یەکسان بە ئەو بەر وەکو خۆی واتە موجب سێ بەها root م بۆ لابە جاری دووەم x کەم حەوت ئەو بەر بە پێچەوانەی نیشانە سالب سێ چی لەو نێوانەیا دابنێین؟ وشەی یان. کەواتە لێرەیا ئەبێ x ەکە بە تەنیا بێ، هێشتە شیکارت نەکردووە، شیکار واتە x ەکە بێ بە تەنیا بێ، کەواتە ئەو سالب حەوتە بەینە ئەو بەر یەکسانەکەوە، کەواتە x ەکەمان یەکسانە بە سێ، سالب حەوت بۆ ئەو بەرە بێ بە موجەب حەوت، کەواتە x ەکەمان یەکسانە بە دە. ئەمە بریتییە لە چی؟ ئەمە بریتییە لە شیکار. شیکارێکی کەشمان هەیە کە ئەمەیانە ئەو حەوتا بینە ئەو دیوە کەواتە لێرەوە x ەکەمان یەکسانە بە سالب سێ ئەمیش هەبێ بە کۆ حەوت لێرەوە کەواتە x ەکەمان یەکسانە بە سالب سێ کۆ حەوتی کەم ئەکاتە موجب چوار ئەمەش بریتە لە شیکاری دووەمیان بۆ هاوکێشەیەک کە بەهای root ی تیابێت. چیتر لێرەیا گرنگە کە تۆ بیزانی بۆ هەموو هاوکێشەیەک بۆ هەموو هاوکێشەیەک پێویستە پێویستە پاسادان بکرێت دوای ئەوەی شیکار دۆزرایەوە. زۆر زۆر گرنگە ئەو قسەی کە لێرەیا کردمان کەواتە کاتێک کە شیکارەکەمان دۆزیەوە پێویستە لە دوایەوە چی بکەین پێویستە لە دوایەوە پاسادانی بکەین پاسادان کردن چی چەند x مان دۆزیەوە دوودانە x ێکمان یەکسانە بە دە x ێکمان یەکسانە بە چوار ئەمەی کە ئێستا بۆتەکەم بۆ چییە؟ بۆ پاسادان. ئیشی پاسادان چییە؟ هاوکێشەکەم بۆ بێنە. کوا هاوکێشەکە ئەمەتانێ. x کەم حەوت کەم سێ یەکسان بە سفر. بڕۆ لە شوێن x ەکە و دێم بۆ دابنێرەوە. کەواتە ئەبێ بە دە کەم حەوت کەم سێ یەکسان بە سفر. دە کەم حەوتی کەم سێ لە ناو بەهای root ا کەم سێ یەکسان بە سفر. سێ لە ناو باروت کەم سێی کەم ئەکاتە سفر یەکسان بە سفر. ڕاستە یان نا؟ ئەگەر ئەمە غەڵەت بێ کەواتە ئەوە نابێ بە شیکار. ئەگەر ئەمە ڕاست بێ کەواتە بێ بە شیکار. زۆر زۆر گرنگە. ئاگادار بە. زۆر زۆر گرنگە. ئەمەی تریان x یەکسانە بە چوار. چوارەکە بڕۆ دایبنێرەوە. ئەکاتە بەهای ڕووتی. چوار لە شوێن x ەکە دابنێرەوە وانە؟ ئەکاتە چوار. کەم حەوتەکەم بۆ دابنێرەوە وەکو خۆی. کەم سێ یەکسان بە سفر. چوار کەم حەوتی کەم ئەکاتە بەهای ڕووتی سالب سێ کەم سێ یەکسان بە سفر. بەهای ڕووتی سالب سێ یەتە دەرەوە بێ بە چێ بێ بە موجب سێ کەم سێی کەم سفر یەکسان بە سفر. ئایا پاسادانی کرد یان نەیکرد؟ بەڵێ پاسادانی کرد. مادام پاسادانی کرد کەواتە ئەمیش شیکارە ئەمیش شیکارە کەواتە دوو دانە شیکارمان هەیە و هیچ گرفتێکی نییە. ئەگەر کەمێک سادەتری کەین هەر کاتێک چۆن بڵێ هاوکێشەکەت ئەمە هاوکێشەکەیە تەبعەن هاوکێشەکەت ڕادەدار نەبوو ئەوە پاسەدانی پێویستە. ڕادەدار چییە؟ دواتر باسیەکەین کە ڕادەدار چییە. واتە ئەگەر بەهای ڕووتی تیابێ، ڕەگی تیابێ، ln ی تیابێ، e تیابێ، sine و cosine ی تیابێ، ئەمانەی تیابێ هەموویان پێویستیان بە پاسادان هەیە. ئەم تێبینیە لە سوچێکا بینوسە ئیستفادەی لێ یەکەی کەواتە هەر هاوکێشەیەک ڕادەدار نەبێ پێویستی بە پاسادان نییە. ڕادەدار بێت پێویستی بە پاسادان نییە. کۆتا شت لەسەر بەهای root لاسەنگەیە، لاسەنگە چییە؟ کاتێک کە بەهایەکی root گەورەترە و بچووکترەی تێکەوێ، واتە لە جێی یەکسانە گەورەترە و بچووکترەمان هەیە. بەهایەکی root گەورەترە لە موجەب ئەی بەهای root ەکە کە گەورەتر بچین بۆ کەی هەر وەکو ئەوی تر وایە بەها root ەکە لابەی نیشانە وەکو خۆی ئەو بەر وەکو خۆی. ئا ڕێک وەکو خۆی بەس بەها root ەکە لابەی یانێ کە خەیتەوە نێوانەوە بەها root م بۆ لابەی نیشانە عەکسەکەیتەوە ئەو بەر بە پێچەوانەی نیشانە ئەمە هەر کاتێ بەهایەکی root گەورەتر بوو لە ژمارەیەکی موجەب باشە گەورەتر بوو لە ژمارەیەکی موجەب وەکو چی وەکو ئەم نمونەیە کەواتە چی بکەین لێرەیە ئەڵێین بەها root ەکە لابەین x کەم یەک نیشانە وەکو خۆی پێنجەکەش وەکو خۆی یان بەها root ەکە لابەین نیشانە پێچەوانە ئەکەینەوە، ژمارەکەی ئەو بەریش وەکو خۆی بە پێچەوانەی نیشانە دای ئەنێین. ئنجا وەکو ئێستا ئەو سالب یەکە بینە ئەو دیو، ئەو سالب یەکە لێرەشە بینە ئەو دیو، کەواتە چیمان دەسەکەوێ؟ لێرەوە ئەڵێین x ەکەمان گەورەتر یان یەکسانە لە پێنج، یەکەچێتە ئەو بەرە بێ بە موجەب یەک. بۆ ئەمەی تریان یان x ەکەمان بچووکتر یان یەکسانە لە سالب پێنج وەکو خۆی یەکەکە ئەچێتە ئەو بەرەوە بێ بە موجەب یەک. لێرەشەوە کەواتە x ەکەمان گەورەتر یان یەکسانە لە شەش یان x ەکەمان بچووکتر یان یەکسانە لە سالب چوار. ئەمە بریتییە لە شیکاری پرسیارەکە، ئەمەش ئەتوانین بیخەینە سەر هێڵی ژمارەکانیش کە گرنگە هێڵی ژمارەکانیش با لێرەیە بیخەینە سەر هێڵی ژمارەکانیش. هێڵی ژمارەکان چۆن ئەیخەیتە سەری؟ چەند خاڵم هەیە یەکیان شەشە یەکیان سالب چوارە دوو شوێنم بۆ دیارێکە یەکیان بە سالب چوار دابنێ تەمان سالب چوار بچووکەکەیانە یەکیان بە شەش دابنێ شەشیش گەورەکەیانە چی ئەیخەیتە ناو بازنەیەکەوە بۆم ئەو خستمە ناو بازنەیەکەوە ئەگەر بێت و باسی ئەمەیانت بۆ بکەم ئەوەیانەکەین بە box ێکی سوور ئەڵێ x گەورەتر یان یەکسانە لە شەش. چۆن لاسەنگا خوێنرێتەوە؟ هەمیشە لە نەزانراوەی خوێنیتەوە ئاگات لێی بێ زۆر زۆر گرنگە. x گەورەتر یان یەکسانە لە شەش. ناڵێ شەش بچووکترە لە x ئەوە غەڵەتە. ئا ئەمەیانم بۆ سەیر کە شەش بچووکتر یان یەکسان لە x غەڵەتە وا بیخوێنیتەوە ئەڵێ چێ گرەوم بۆ بخوێنیتەوە x گەورەتر یان یەکسانە لە شەش وازحە واتە لە نەزانراوەکەوە لاسەنگەم بۆ خوێنیتەوە زۆر زۆر گرنگە باش ئەدی بیخوێنەرەوە x گەورەتر لە شەش باش گەورەتر ئەو دیوە یا ئەم دیوە لەسەر ڕاستە کەواتە خەتێنم بەسەر دەسەر ڕاستە یەکسانی لەگەڵایە بەڵێ لەگەڵیەتی ئەو یەکسانی عنی چی واتە بازنەکەیش پڕکەرەوە بوو باش وەرە بۆ ئەوی تریان با بیکەین بە ڕەنگی سەوز ئەمە x بچووکتر یان یەکسان لە سالب چوار ئەوە سالب چوارەکەی بچووکتر واتە ئەم دیو خەت بێنە بەم دیوە سالب چوارەکە خۆی پڕکەینەوە باڵێ بۆچی لەبەر یەکسانی لەگەڵایە کەواتە گرنگە بتوانیاوە شیکارکەی لەویش گرنگترەوەی بتوانیاوە بخەین سەر هێڵی ژمارەکان کەواتە شیکاری ئەم پرسیارە کاتە چی؟ شیکار یەکسانە بە ئەوەی کە خەتی بەسەرهاتووە هەمووی. ئەم بەرەو کوێوە ڕوا؟ بەرەو سالب infinity. کەواتە لە سالب infinity هەتاوەکو کوێ؟ تاوەکو سالب چوار، سالب چوار پڕکراوەتەوە با کەوانەکە ڕووی لێی بێ. پارچەیەکی تریشم هەیە لە شەش تا موجب infinity، چونکە ئەمە بەرەو موجب infinity ڕوا. کەوانەی infinity هەمیشە پشتی لێیەتی، هی ژمارەش ئەگەر پڕکرابێتەوە ڕووی لێیەتی، ئەگەر پڕ نەکرابێتەوە پشتی لێیەتی. یەکگرتنیش ئەخەیتەوە نێوانەوە. ئەمە لە پۆلی دەیە ئەم شیکارەت خوێندووە کە ئاوا بینووسیت یان ئاوا لەسەر هێڵی ژمارەکان یان ئاوا بتوانی شیکار کەیت. باش ئەگەر هاتوو بەهای root چی بوو؟ بچووکترە بوو، ئەوەی سەرەوە گەورەترە بوو، ئەمەیان بچووکترەیە. ئەگەر بچووکترە بوو بەها root ەکەم بۆ لابە، نیشانە وەکو خۆی ئەو بەرەوکو خۆی. ها ئەوە ڕێک بەس بەها root ەکە لابراوە بەشێک لەم دیوە هەر لە تەنیشت خۆیان یانوشتی پێویست نییە، هەر لە تەنیشت خۆیان نیشانەکە وەکو خۆی دانێرەوە بە پێچەوانەی نیشانە. ها ئەم جار نیشانەکە لەم دیوە وەکو خۆی دانێرەوە بە پێچەوانەی نیشانە. سەیری من بۆ بکە. ئێکس کەم یەک نیشانە وەکو خۆی یەکسانیشی لەگەڵا نییە، okay ئاساییە، پێنجەکە وەکو خۆی نیشانە لەم دی وەکو خۆی پێنجەکە بە پێچەوانەی نیشانە. ئەنجا وەکو لێرەیە ئەم سالب یەکە چێتە ئەو بەر، ئێ بێ بچێتە ئەم بەریش چونکە دوو لاسەنگەیە. باش ئەبێ بە چی؟ ئەبێ بە سالب پێنج، ئەو سالب یەکە بێ بە موجب یەک، نیشانە وەکو خۆی، ئێکسەکە وەکو خۆی، نیشانە وەکو خۆی، پێنج وەکو خۆی، سالبێکەش کاچێتەوە بەرە بێ بە موجب یەک. ئەمەیانە کاتە سالب چوار بچووکترە لە ئێکس بچووکترە لە پێنج و یەک ئەکاتە شەش. باشە بەو جۆرە و ئەمەشیان بە هەمان شێوە هێڵی ژمارەکانیشی هەیە. ئەمیش هێڵی ژمارەکان ئەمجار دوو خاڵەکەم بۆ دیاریەکەی، یەکێکیان بریتە لە سالب چوار، ئەمە سالب چوار، یەکێکی تریان بریتە لە شەش، ئەمە شەش. بازنە بە دەوریانە، بازنەکانیش پڕ ناکەیتەوە لەبەرو یەکسانیان لەگەڵا نییە. وەرە ئا ئەم بەشە بە جیا بخوێنەرەوە بۆ ئا بەشی پرتەقاڵێکە با بە جیا بخوێنینەوە. ئەم ئێکس لە نەزانراوی خوێنیتەوە، ئێکس بچووکتر لە شەش، بچووکتر ئاوایە یا ئاوایە؟ حتمما بچووکتر لای چەپێتی، ئەمە بچووکتر لە شەش. تەمانی تر بچووکتر لە شەش ئەڕوا بەم جۆرە ئەڕوا بۆ ئەو سەر بەرەو سالب infinity. پارچەکەی تریان بە قاوەیی ئەیکەین ئەگەر دیار بێ دیارە بێ انشاءاللە. ئەم بەشەیانە نەڵێی سالب چوار بچووکترە لە ئێکس، ئێکس گەورەترە لە سالب چوار. کامەتان ئێمە سالب چوار گەورەتر لە سالب چوار، ئەم بەشەی یەراک بەرەو موجب infinity. یەکگرتنی ئەم دوانە لە کوێ؟ لە کوێ یەکتری ئەبڕن؟ ئا لەم بەینەیە یەکتری ئەبڕن، کەواتە شیکار تەنها ئەبێتە ئەم بەینە، کەواتە یەکسان پڕیش نەکراونەتەوە. شیکار ئەمە تۆزەگی بینە سەرەوە، شیکار یەکسانە بە سالب چوار بۆ شەش، ئەو بینی کە یەکیان گرتووە. کەواتە گەر نیشانە بەم جۆرە بێ تۆ بەس یەکگرتنەکان حسابەکەی، نیشانە بە عەکسەوە بێ تۆ هەرچی خەتی بەسەرا هاتبێ حسابی ئەکەی. نیشانەکان لەبەرەوەی پڕیش نەکراونەتەوە کەواتە کەوانەکانی پشتیان لێیەتی. ئەمە بریتیە لە شیکار و هەر کاتێک نیشانەکە بچووکترە بوو ژمارەکەی ئەو بەر سالب بوو، ئەوە زۆر قسەیەکی ئاسانمان هەیە کە ئەڵێین شیکاری نییە. باشە شیکاری نییە. ئەمە بە نسبەت مامەڵەکردن لەگەڵ بەهای root ە کە زۆر زۆر گرنگ بوو. یەک شتی تریش هەیە بە ئەویش تر پێ بڵێم، بەهای root ی ئێکس ناقسی یان با بڵێین دوو ئێکس ناقسی سێ یەکسانە بە سالب ئێکس. ئەم نەڵێی مامۆستا لەبەر ئەوەی تۆ وتوتە هەر کات ئێکسەکە سالب بێ یەکسەر شیکاری نییە. ئەم قسەیە غەڵەتە بۆم پرسیارە. بۆ من وتومە یەکسان بێ بە ژمارەیەکی سالب، بەڵام من ژمارە نییە، ئەمە ئێکسە، ئەمە نەزانراوە. ئەگەر نەزانراو بوو ئەو قسەیە فەشەل ئەهێنێ. چی بکەین؟ حەلیکە. حەلکردن چۆنە؟ دیت لێرەوە ئەڵێ ئەیکەی بە دوو بەش. ناو بە هاڕوتەکە واتە هەر ئاسایی حەلیەکەی بە هاڕوتم بۆ لابەی ئەو بەر وەکو خۆی بە هاڕوتم بۆ لابەی ناقس سێ ئەو بەر بە پێچەوانەی نیشانە. ئەمەیان ئێکس بۆ لای ئێکسێنین وانە ئێکس بۆ لای ئێکسێنین ژمارە شەبینە ئەو بەر، ئێکس بۆ لای ئێکسێنین ژمارە شەبینە ئەو بەر، کەواتە لێرەوە دوو ئێکس ئێکسەکەیت بۆ لا بێ بە موجەب ئێکس یەکسانە سێ کاچێتەوە بەرە بێ بە سێ. کەواتە دوو x و سێ دوو x و یەک x ئەکاتە سێ x یەکسانە بە سێ. هێشتر شیکارت نەکردووە. بۆچی؟ لەبەر x ەکە بە تەنیا نییە. کەواتە ئێمە ئەبێ x ەکە هەوڵ بەین بە تەنیا بیهێڵینەوە. کەواتە دابەشی سێ دابەشی سێ x ەکەمان یەکسانە بە یەک. ئەمە بریتییە لە شیکار. ئەچین بۆ شیکارەکەی تریش چی لەم بەینایە بیرت نەچێ یان لەم بەینایە یان بەیانی خوارەوە ئەو بەریان ئەڵێین دوو x ەکە لە شوێنی خۆیەتی موجەب x ئەبێ بە سالب x سێکەیش ئەبێ بە موجەب سێ. ئەم دوانە پێکەوە بەردەمەکان کۆکەرەوە کاتە x یەکسانە بە سێ. کەواتە لێرەیشا x ێکی ترمان دۆزیەوە کە x یەکسانە بە سێ x یەکسانە بە یەک. بیرت نەچێ ئەمە چی پێویستە؟ پاسادانی پێویستە. بۆ خۆت. باشە پاسەدانمان پێویستە لەم پرسیارە و بۆ خۆت چۆ پاسەدانی بکە بزانە چیت بۆ دەرئەچێ. بەم جۆرەش هاتینە کۆتایی بابەتی مامەڵەکردن لەگەڵ بەهای ڕووتا کە زۆر زۆر گرنگە کە لە بەشی یەک لە بەشی دوو لە بەشی سێ و لە بەشی چواریش پێویستت پێی ئەبێت و دێتەوە ڕێگەت بگرە لە بەشی پێنجیش لەوێش هەرتیایەتی. بەو هیوایەم کە سوودم پێگەیاندبیت تاوەکو وانەی داهاتوو کە باسی یەکێک تر لە بنچینەکانی بیرکاری ئەکەین ان شاء اللە بەخوای گەورەتان ئەسپێرم ماڵاوە.